شۆڕەش دەست پێ کرد قیڕین و گورمین، گولە باراندن لە هاویر خورمین، لە ژۆر فڕۆکە لەژێر تانک و تۆپ، ژە خوینێ سۆر بوون هەمی دەر و شۆپ، دژمن هەلوەشاند ئەف گوند و باژار، زار و زێرچێ کورد مانە بەر دیوار، ئێریش دبنوان هەمی هرچ و هۆڤ، دۆزا چ دکن ئەڤ ڕەنگە مرۆڤ، وڵات بجارێک دانە بە شەوات، ملەت پەریشان بێ کار و خەبات، برچی و تەعزی هەمی پەریشان، بێ مال و برچی نەخە و نەڕازان، ئێریش دبنوان ئەو گورێن دەڤلۆک، دکەڤن چۆلا وەکی پیرهەڤۆک، جبەر فرۆکان هاوار و قێڕین، دبەر لاتان دە دکەڤن دگرین، بترس و ساویر ژار و سەرگەڤەر، گەلی داگرتن ئاخین و کەسەر، لەسەر زگ دچن زارۆک و بچووک، دبەر لنگا چوون هەمی ژن و بووک، لە هاویر کوشتی کەتی و برین، سەر و دەست و پێ سۆر بوونە ژە خوین، ئێریش دبنوان دژمن بێ هەوەس، لوان ناپرسی نەیەزدان نەکەس، لەسەر جیانە لێگەرناس پالەوان، شەڕێ کوڕ دکن هەن کوردێن نەزان، دبن کۆلەیێ دژمن و نەیار، شەڕێ خۆ بخوا دژوارە دژوار، دژمن دترسی نەوێری بێشەڕ، لێ کوردێن نەزان ژوان ڕە ڕێبەر، دخوازن وڵات بدن دیاری، بدن دەست دژمن ڕوونێن بژاری، لێ کوردێن گەرناس کەتن سەر چیا، دخوازن بگرن ئاخا میدیا، ئێریشی دژمن دکن وەکە شێر، ئێریشی دژمن دکن وەکە شێر، هاویر دشکێنن لە ژۆر و لەژێر، ناخوازم بمرن ڕەبەن و بندەست، لێ دەوێ بژین ئازاد و سەربەست، وەکە پلنگان دەما دچن شەڕ، دژمن دشکێنن ئێریش دبن سەر، دەست پێ دکی شەڕ قێڕین و هەوار، نایە ژمارتن دیل و بریندار، دژمن بە تانکن بەلێ نەوێرن، دڕەڤن کاجی خۆ لێ ڤەشێرن، لە هاویر شەوات لە هاویر کوشتن، دناڤوەلێت دە تشتێک نەهشتن، هەمیشە وتین دار و بەر و ڕەس، دانە بەرلنگان دەخل و دان و پەس، لێ کورد ئێریشان دبن بەروە پێش، ji ber wan dişkên tank û top û gêş، dijmin wek bezê gur bibî şivan, di bîra wan de tenê pîlevan, pey wan dikevin wekî çêlekew, şerrê serçiya çi zanin bedew, pey wan dikevin wekî çêlekew, şer serçiya çi zanîn bedew, pey wan dikevin wekî çêlekew, şerrê serçiyan çi zanîn bedew, carna direvin gernasên çiya, dizanin rêç û derbend û ciya, li ser sînga xwe diçin weke mar, li ser zikên xwe diçin birîndar, berf û bahoz û banger û bandev, bi ser wan de tên rojê dikin şev, di berqefan de dimirin wek kovî, goştê wan dixwin teba û rovî, di kunc û qulan tenê dimênin, ne dê û bav kesî nabênin, kî ne birîndar kî ne ev kuştî, kurdê gernasin xor tên hilmiştî, devê jî millet bidin dil û can, xwîna sînga wan perwa û nîşan, berf û barana û sema û qesem, berf û baran û serma û berf û baran û serma û qeşem, bi ser wan de tên gul û derd û xem, herro ev kuştin herro ev talan, topên dor avêş gum li meydan, em tev tên kuştin ne sûc ne sebeb,
جمع چه دوین براین عرب. حق مروفان جوان دخوازن، چما نادن ما بیشر و گازن. ام جی وکوان مروف و ملت دخوازن چیکن جبو خو دولت. ما دوی ببن کیا و کی خواه، لسر ولات و قاد و جهن خواه. حتاکو سربست نبی کردستان، هر دم سرگیجی نای راوستان. ولاتی مایه نجدر و هاتن، چند هزار ساله خودی ولاتن. کرد ایریش ناکن ولاتی کسی، ندوسته بندا سنتو اطلسی. ام کرد و عرب برانه وکهف، سربست بجین تف بدوستی ام تف. دجمنه مایه تنی کولدار، خوژیر مکن چپر و دیوار. شر کولدار بکن لهرجی، ام دست بدن هف کارکر و برچی. دوزامه توان ببی آزادی، به هفر رونین خوش و دلشادی.